دەمەك جەنابێ ئەمیرە ئێزیدیان هەوڵت داکو هەموو تەخو چینێن ئێزیدیا چلشنگال بیان وەڵات شێخ بگەهێنیە یەک داکو لێک نزیکبوونەکە نێوان درست ببێ و ئەو ساریا هەکاهای لویجی یان لویجی ئیدی نەمینێ بلکو ناو مالا ئێزیدی بێتە ڕێخستن و بەرەو موئەسەسات بوونێ چا ئیرۆژی کۆمبوونەکە گرنگ دگەل بژاردەیەن ئێزیدیا هاتە لە دارخستن بحضورە جەنابێ میر تێدا چەندین هزر و بیر هاتنە ئالوگۆڕکردن سەبارەت دروستکردنە ئەنجومەنەکە ئێزیدیا کوکارەبێ بیتر کاری ناو مالا ئێزیدیا و جڤاکە ئێزیدی ڕێک بخا هەلبەت بهافکاری دگەل لایەنێت پەیوەندیدار چل حکوومەت و سەر سەرکردایەتیا کوردستانی یان حکوومەت و سەرکردایەتیا عێراقی بن و ئینشاءاڵڵا ڕۆژێت بێ وێ پێنگاوێت خۆرترشی ئێنە ئاوێتن ڤی بواری داکو بگەهنە ئەنجامێت باش و هزرێت باشن پێخەمەت خزمەتکردنە جڤاکە ئێزیدیا تۆشی جینۆساید دەکێ بووی و ئەو جینۆسایدجی بوویە ئەگەری ئاوارە بوونێ و دەربەدەر بوونێ و لێک تەرازانە جڤاکە ئێزیدی لێ ئینشاءاڵڵا هەوڵت بەردەوامن کو ئەو لێک تەرازان ئیدی نەمینێ و هەموو تەخوچینێن ئێزیدیا بگەنەیەک و جڤاکە خوا ڕێک بخن و ئەو برینێت کورن ئێزید جەسەد ئێزیدتای بووین بێنە ساڕێشکردن.